سیون بابەتێکی یاساییە پێش ئەوەی بابەتێکی سیاسی بێ، بەڵام ناتوانین بڵێین بابەتێکی سیاسیش نییە. بابەتی یاساییە لەبەرەوەی یاسای کۆمیسیۆنی ساڵی 2014 ئەم کۆمیسیۆنە کە دروست کراوە خولی یەکەمیان بۆ 5 ساڵە، ئەم خولەیان لە 23/12/2019 کۆتایی هاتووە و لە ناو یاسای کۆمیسیۆناتوە کە ئەتوانرێت بۆ جارێک وادەکەیان بۆ درێژ بکرێتەوە. واتە ئێمە ئەتوانین، بەڵام پرسیارەکە ئەمەیە، ئەو کۆمیسیۆنەی کە لە 2014 دروست کراوە لەسەر چ بنەمایەک دروست کراوە؟ لەسەر بنەمای ڕێککەوتنی 5 حزبی سیاسی بۆ کە لە ناو حکومەتا بوون. ئێستا خەریتەی سیاسی ناو پەرلەمانی کورسان گۆڕاون، هەندێک فراکسیۆن ئێستا لە ناو پەرلەمانان لە خولی چوارەمی پەرلەمانی کورسانە نەبوون. بۆیە ئێمە هاندانمان بۆ هەموو لایەنەکان ئەوە بۆ کە کۆمیسیۆن بە تەوافق بتوانین دروست بکرێتەوە بە هەر ئالیەتێک، بە هەر میکانیزمێک ئەتوانن بگەنە ڕێککەوتنێکی سیاسی. ئێمە وەکو سەرۆکاتی پەرلەمانی کوردستان پشتیوانی ئەو ئالیەت و ئەو میکانیزمە دەکەین، چکۆکو باسم کرد بابەتێکی یاساییە پێش ئەوەی بابەتێکی سیاسی بێ، بەڵام ناتوانین بابەتە سیاسیەکە بە بابەتە یاساییەکەی لێ دەرکەین و ناشتوانین تەنها پشت بە بابەتە یاساییەکە بەسین و بابەتە سیاسیەکەی لێ دەرکەین. بۆی ئێمە لە سەرۆکاتی پەرلەمانی کوردستان وەکو خۆتان ئاگادارن لە مانگی یەکدا ئەتوانین بە پێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان سەرۆکایەتی پەرلەمانی کوردستان بۆ هەر بابەتێک کە بە پێویستە زانێ و ئێمە کۆمەڵێک بابەتمان لەسەرشان ماون، بە تایبەتی دەنگدان بە کۆمەڵێک پرۆژە یاسا و پێشنیاز یاسا لەبەردەمانای خوێندنەوەی دۆمیان بۆ کراوە و بابەتی کۆمیسیۆنیش بابەتێکی هەستیارە. بۆیە ئێمە حتما لە سەرەتای مانگی یەکی ساڵی ئایندا دانیشتنی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان ئەکەین و بڕیارین کە چۆن مامەڵەی لەگەڵا بکرێت. وەکو ئاگادارن دوای کۆبوونەوەی هەردوو مەکتەبی سیاسی بڕیار دراوە چوار لیژنەی هاوبەش دروست بکرێت. یەکێک لە لیژنەکان لیژنەی نووسینەوەی کارنامە و پرۆژەی سیاسی کوردستانە بۆ مامەڵەکردن لەگەڵ لایەنە سیاسی براوەکانی عێراق بۆ پێگەنانی حکوومەتی عێراق. ئەم شاندە لە لای پارتی جەنابی کاگوشێر زێباری سەرۆکایەتی ئەکات و لە لای یەکێتی نیشتیمانی هەندێکگەواڵی مەکتەبی سیاسی. ئەم بڕیارەکە ئەوەیە ئەم دوو لیژنەیە پێکەوە دانیشن کارنامەیەکی سیاسی وەرەقەیەکی کوردستانی هاوبەش ئامادەکەن و ڕای لایەنە سیاسی بە ڕێزەکانی تری کوردستانیش وەرگرن. هەموو ئومێدمان ئەوەیە بە کارنامەیەکی هاوبەش و بە لیژنەیەکی هاوبەش بچینە بەغدا. کاکە من بنوێنێت سەرۆک بارزانی بەشدار بوون لە مەراسیمە، پەیامی ئێوە چییە؟ پەیامی ئێمە پەیامی پێکەوە ژیان و پێکەوە کارکردنە. پێکاتەی تورکمان پێکاتێکی ڕەسن و ئەسیلی ئەم هەرێمەی کوردستانن و ئێمە بەشداری کردمان لە کۆنگرەکەیان بە نوێنەراتی سەرۆک بارزانی بۆ پیرۆزبایی لێکردنیانە بۆ پشتیوانیکردنی ئەو پێکەوە ژیانەی لە هەرێمی کوردستان و بۆ جەختکردنەوەی لەسەرەوەی کە هەرێمی کوردستان کوردستانی بوون ناسنامەیەکی تەنها بۆ کورد نییە لە ناو هەرێمی کوردستانە. تورکمانیش وەکو کورد بەشێکە لەم کوردستانە و ناسنامەی کوردستانیان هەیە و دڵنیاکردنەوەیانە لەسەرەوەی لەو بابەتانەی کە پەیوەندی بە دەستور و بە کۆمیسیۆن و بە یاسای هەڵبژاردن هەیە. ئێمە بە تەواوی پشتیوانی ئەوە کەین کە مافیان پارێزراو بێ و پێکەوە هەمومان بتوانین خزمەتێکی زیاتر بە هەرێمی کوردستان بکەین. پێشمەرگێک لە ئاکرێت حاڵەتێکی لە خوازراوی بەسەر داهات ئەم ڕۆژ لە سلێمانی کەمێک بەر لە ئێستا حاڵەتێکی دیکە لەو شێوە دووبارە بۆ بەڵێ. ئێمە پێش هەموو شتێک بە ناوی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی خزم و کەسوکاری ئەو قوربانیانە ئەکەین لە دڵەوە ئازار بوو ئەو دۆخە ئەخوازین کە بەداخەوە دۆخێکی نەخوازراو بۆ هاتبوو ئارا و ئێمە پرسە و سەرخۆشیمان لەو پێشمەرگەیەش ئەکەین و بە دواداچوونێکی وردیش بۆ ئەم بابەتە کراوە و ئێمە لە ڕێی نووسینگەی ئاکری خۆمان و پەرلەمانتارانی خۆمان لە سنووری ئاکری بە دواداچوونمان بۆ ئەو بابەتە کردووە. بەداخەوە ئەو هەواڵانە ڕاست نەبوون کە باس لەوەکەن بەهۆی دابەشنەکردنی نەوتەوە بووە، بەڵام لە هەمان کاتا ئێمە ئەمانە قوربانین ئەبێ هاوخەمیان بێن، ئەبێ خەمەکانیان سوکترکەین و ئەم کەیسانە بۆ بابەتی سیاسی بەکارن. بە هەمان شێوە پرسە و سەرخۆشیمان بۆ ئەو قوربانیانەی دۆخی سلێمانیش هەیە، چونکە ئەمانە ڕۆڵەی ئەم وڵاتەن و دڵنیاشمە لە ڕێی نووسینگە و پەرلەمانتاری خۆمان بە دواداچوون.